بابەتێکی دیکە هەیە، ئەم بابەتە پەیوەستە بە لایەنی تەندروستی هەموو ئەو کەسانەی کە سەردانی چێشتخانە و ڕێستورانت و کافتریاکان دەکەن تا چەند سەلامەتیان لە ڕووی تەندروستیەوە لە ڕووی پزیشکیەوە پارێزراوە ئەو شوێنێک کە نانی تێدا دەخۆن ئەو شوێنەی کە خواردنەوەکان و هەتەنانەت نێرگەلەش تێدا دەکێشرێ تا چەند لایەنی تەندروستیەکەی لەبەرچاو گیراوە، ئەمە بابەتێکی گرنگە چونکە زۆربەی هاوڵاتیان ڕۆژانە سەردانی ئەم شوێنە گشتیانە دەکەن بۆ ئەوەی بە تەندروستێکی باشیش بێنە دەرەوە ئەو شوێنێک کە دەڕۆن شوێنێکی سەلامەت بێ بێگومان لەسەری دەوەستین دکتۆر توانا فەرهاد بەڕێبەری چاودێری تەندروستی و سەلامەتی خۆراک لە بەڕێبەراتی پاراستنی تەندروستی خۆپارێزی هەولێر میوانی ئێمەی لە ستۆدیۆ لەگەڵمانە دکتۆر زۆر بەخێر بێی. بەیانی باش بەخێر هاتی. باش مەمنون. زۆر سپاس. دکتۆر ئێمە ئەزانین کە بەشێکی ژیانی ڕۆژانەی هاوڵاتیان بۆتە کافتریا و ڕاستۆرانتەکان و و خواردنگە خێراکان. ئێوە چۆن چاودێری ئەم شوێناناکەن چۆن دڵنیایی ئەدەن بە هاوڵاتیان لێرەوە بە سەردانیکاران بە گەشتیاران کە دڵنیا بن لەوەی ڕێستۆرانت و خواردنگە و هەموو ئەوی کە پەیوەستە بە خواردن و خواردنەوە لە هەولێردا تەندروستە؟ بەڵێ سەرەتا بەیانیتان باش بەیانی سەرجەم بینەران و بیسەرانی کوردستان 24 باش ئێمە لیژنەکانی چاودێری تەندروست سەلامەتی خۆراک لە بەڕێبەرایەتی پاراستنی تەندروستی بە بەیانیان و بە ئێواران پشکنین و بەدواداچوون دەکەن بۆ سەرجەم ئەو شوێنانەی کە مۆڵەتی تەندروستیان لە لای ئێمە پێدەدرێتن تیمەکانمان کە سەردانی ئەو شوێنانە دەکەن لە ڕووی کوالێتی ئەو خواردنەی کە پێشکەش بە هاوڵاتیان دەکرێت لە ڕووی شێوازی ئامادەکردن و لە ڕووی ئەو کرێکارانەی کە لەو شوێنانە ئیش دەکەن کارمەندەکان هەمویان شەش مانگ جارێک پشکنینی تاقیگەیان بۆ دەکرێتن بۆ سەلامەتی ئەو شوێنە و هاوڵاتیان. باشە لەسەر چ بنەمایەک دکتۆر توانا ئێوە مۆڵەتی تەندروستی بە ڕێستورانتێک، بە چێشتخانەیەک، بە کافتریایەک دەدەن؟ ئەم بنەمایانە چین کە بەلای ئێوە گرنگن، پێت وایە، پێتان وایە یاخود ئەمە بۆ تەندروستی هاوڵاتیان گرنگە و پێویستە ئەم خاڵانەی تێدا بێ، ئەم بنەمایانە چین؟ بەڵێ ئێمە سەرەتا هەر کەسێک کە دێت دەیەوێت چێشتخانەیەک یا ڕێستورانتێک بکاتەوە پێشکەش داواکاری پێشکەش بە بەڕێبەرایەتی پاراسی تەندروستی دەکات بەشی چاودێری تەندروستی دوای ئەوەی کە لیژنەکانمان دەچن بۆ پشکنینی ئەو شوێنە دڵنیا دەبنەوە لەو شوێنە کە شیاوە بۆ ئەوەی بکرێت بە ڕێستوران یاخود بە چێشخانە یاخود بە کافتریا چەند مەرج و ڕێنماییەک هەیە کە بەپێی یاسای تەندروستی گشتی و بەپێی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی کە چەند دو ساڵ سێ ساڵ جارێک update دەکرێتەوە ئەو ڕێنمایانە لە شێوازی با بڵێن ئەو مەتبەخەی کە خواردنەکەی تێدا ئامادە دەکرێت دەبێت مەساحەکەی با بڵێن ڕووبەری شوێنەکەی دیاریکراوە لە 15 مەتر زیاتر بێتن و دەبێت هەمووی سیڕامێک بێتن حتا دەبێت ئەو کافتریانەی کە با بڵێن نێرگەلە کێشانیان هەیە دەبێت شوێنی نێرگەلە کێشان جیاکرابێتەوە لەگەڵ بێ نێرگەلە دوای ئەوەی کە تیمەکانمان لە چاودێری تەندروستی پشکنین بۆ شوێنەکە دەکەن پاشان ئێمە ئەو کرێکارانەی کە لەو کافتریان لەو ڕێستورانتە کار دەکەن هەمویان پشکنینی تاقیگەیان بۆ دەکرێتن کە ئەو پشکنینە دەبێت شەش مانگ جارێک دووبارە بکرێتەوە بۆ سەلامەتی و کرێکاری لەو شوێنە کار دەکات. باشە دکتۆر زۆر جارە بینین نەک ڕێستۆرانتی خواردنگەیەکی گەورە بەڵام خواردنە خێراکان لەسەر شەقامەکان بە شێوەی عەرەبانە دەستگێڕ یان کۆشکەکان دانراوە ئەمانەش هەمان ئەو بنەما و مەرجانە ئەیانگرێتەوە؟ لە ڕاستیدا بنەما و مەرجەکان نایانگرێتەوە لەبەرئەوەی شوێنەکانیان زۆر بچووکە یاخود ڕێنمایەکانیان جێبەجێ نەکردووە کە با بڵێن شوێنی مەتبەخ دەبێت شوێنی ئامادەکردنی خواردن کە کاشی بێتن و ئەو مەرجانە بەڵام ئێمە بەڵێ بە تەئکید ئێمە مۆڵەتیان پێ نادەین بەو شوێنانە بەڵام بۆ سەلامەتی هاوڵاتیان تیمەکانمان سەردانیان دەکەن لە ڕووی ئەو خواردنەی کە پێشکەش بە هاوڵاتیان دەکرێن لە هەمان کاتیشدا دیسانەوە ئەو کرێکارەی کە لەو شوێنانە ئیش دەکەن با بڵێن لەسەر عەرەبانە و سەر جادەکان کارتی تەندروستیان بۆ دەکرێت بەڵام مۆڵەت تەندروستیان پێ نادرێت. باشە دکتۆر توانا تەنانەت ئێوە چاودێری ئەوە دەکەن چ جۆرە مەوادێک بەکاردێن بۆ نمونە لە مڵاک و لە قاپ و لە هەموو ئەمانە کە پێویستە لایەنە تەندروستەکە لەبەر چاو گیرابێت یان ئەمە پەیوەندی بە لایەنێکی دیکە هەیە؟ بە تەئکید زیاتر ئەمە پەیوەندی بە لایەنی گەشتوگوزارەوە هەیە چونکە ئەو ڕێستورانت و ئەو کافتریانە پلەی بۆ دانراوە یاخود دەتوانین بڵێن ئەستێرەی بۆ دانراوە بە پێی ئەستێرە و پلەکانی. دیاری دەکرێتن، بەڵام لە هەمان شێوە دەبێت مەرج و ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی جێبەجێ کردبێت. لەگەڵ ئەوەش باسی ئەوە بکەین کە ئەو خواردنەی کە با بڵێین لەو کافتریا یاخود لە ڕێستورانت و چێشتخانەکان پێشکەش بە هاوڵاتیان دەکرێت کە هێنانە ژوورەوەی ئەو مەوادەش ئەو خواردنە ئەو بەرهەمە خۆراکیە بە هەمان شێوە لە ڕێگای بەڕێبەرایەتی پاراسی تەندروستیەوە دەبێتن کە لە بازگەکان ئێمە بازگەی شێراوەمان هەیە کە شاری هەولێر بە شاری شارەکانی ناوەڕاست خواری عراقەوە دەبەستێتەوە هەر بەرهەمێکی خۆراکی وەکو گۆشتە یاخود برنجە هەر بەرهەمێک کە دێتە ژوورەوە پێشەکی خاوەنی ئەو ڕێستورانتە یاخود خاوەنی با بڵێن گەر کۆگای هەبێتن دێت لای ئێمە داواکاری پێشکەش دەکات دوایەوەی کە بەڵێنامەی لێ وەردەگیرێت ئەو بەرهەمە خۆراکە دەچێتە شوێنی ناوبراو دەستکاری ناک تاکو پشکنینی بۆ دەکرێتن لە بەشی چاودێری تەندروستی سەلامەتی خۆراک هۆبەی نمونەی خۆراکمان هەیە کە هەر بەرهەمێکی خۆراکی چ لە کۆگاکان بێتن یاخود چ لە خواردنگە و چێشخانە و ڕێستورانت و کافتریاکان بێت تیمەکانمان دەچن سەردانی دەکەن مانگانە تیمی دەوریمان هەیە دەچن نمونە وەردەگرن بۆ تاقیگەی دەبن بۆ پشکنینی تاقیگەی. باشە دکتۆر بەپێی زانیاریەکانی خۆت ئەو ئەو باگراوندەی کە پێشتر کارت تیا کردووە بەکارهێنانی پلاستیک یاخود هەموو مەوادانە و پێداویستیانی کە disposable ن و لەگەڵ بەکارهێنانی شوشە و ستیل و باغە ئەمانە کامیان باشترە؟ لە ڕووی با بڵێین قاپ و قاچاخ و ئەوانەی کە بەڵێ بەڵێ باسی ئەو دەکەیت. پێداویستیانەی کە لە ناو ڕێستۆرانتەکان بەکارێنرێ بۆ خۆراک. بە تەئکید دەبێت ئەو قاپ و قاچاخەی کە بەکاردێتن لە پلاستیک پێک نەهاتبێت لەبەرئەوەی پلاستیک لە کاتی گەرم بوونی ئەکید بەڵام زەرەری زۆربەی دەبێتن. ڕێستۆرانتەکان ئەبینین کە قاپ و کەوچکی پلاستیکیان هەیە ڕێگە پێدراون؟ ئەگەر پلاستیکیش بێت تەنها بە پێی ڕێنمایەکان کە دیاری کراوە دەبێت ئەو پلاستیکە PP5 بێتن ئەمە جۆرێکە لە پلاستیک کە شیاوە بۆ ئەوەی بەکاربێتن. باشە دکتۆر توانا زیاتر فۆکسەکان لەسەر دوو خاڵ هەیە ئەوەی کە من دەیبینم خاڵێکیان پاک و خاوێنی چێشتخانەکەیە یانی ژووری مەتبەخەکەی تا چەند پاک و خاوێنە چونکە ئەمە خواردنەکەی تێدا ئامادە دەکرێت لایەنێکی دیکە دوای کۆرۆنا زیاتر ئەمە بەدی کرا ئەو شوێنانەی کە کافتریا نێرگەلەی تێدا دەکێشرێ نێرگەلە کێش سۆندە بەکاردێنێ بۆ نێرگەلە یعنی ئەو کات دوای کۆرۆنا بابەتەکە زۆر جددی کرا توند کرا لەوەی کە سۆندەکان پێویستە سۆندەی یەک جار بەکاربێ وەکو سەفەری بەڵێ ینی بەکاربێ و پاشان فڕێ بدرێتەوە تا چەند ئێوە بەدواداچوون دەکەن هەفتانە، مانگانە، ڕۆژانە سەیر دەکەن شوێنەکان، تیمەکانتان شوێنەکان بەسەر دەکەنەوە؟ بە دڵنیایەوە ئێمە تیمەکانمان کە سەردانی ئەو شوێنانە دەکەن، کافتریا و ڕێستورانتەکان، ئەوانەی کە نێرگەلە پێشکەش دەکەن، بەپێی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی دەبێت ئەو سۆندەی کە بەکاردێتن disposable بێت، واتە بۆ یەک جار بەکاربێتن. شوکر بۆ خوا تاکو ئێستا سەرجەم دەتوانم بڵێم سەتا نەوەتی زیاتر کافتریا و ڕێستورانتەکان بەپێی ڕێنمایەکان کار دەکەن کە ئەو سۆندەیە بەکاردێنن. هەر کافتریایەک یاخود ڕێستورانتێک پابەند نەبێت بەو ڕێنمایە ئێمە سزادانمان هەیە، دوای سزادان ئەگەر دووبارەی بکاتەوە داخستنی شوێنەکەمان هەیە و ئەگەر پاش کردنەوەی شوێنەکەی دووبارەی بکاتەوە دەدرێتە دادگا کە پابەند نابێت بە ڕێنمایەکانی تەندروستی. باشە دکتۆر لە ماوەی ئەمساڵدا چەند شوێن سزا دراوە و داخراوە و چەند کارمەندیش لە ئیشەکەی لابراوە بەهۆی تووشبوونی بە نەخۆشییەک یاخود جێبەجێ نەکردنی ڕێنمایە تەندروستیەکان. بەڵێ بەس لە ڕووی با بڵێن چێشتخانە و ڕێستوڕانت یان ئەو بەگشتیش ساردەمەنیەکانیش چونکە ئەگرێتەوە ئێمە چونکە وەکو بەتایبەت ئێستا لە پاراستنی هاوینە تەندروستی ئەوانیش بەشی کاریان هەیە. چاودێری تەندروستی و سەلامەتی خۆراک بێجگە لە کافتریا و ڕێستوڕانت ماڕکێتە ئارایشگایە سەرتاشخانەیە هوتێلەکانە ئەوانەش سەرجەم تەنها ئەم ئەوانەی کە خواردن پێشکەش خواردن ئەکەن. خواردنگە و یان خواردەمەنی بەڵێ خێرا بەڵێ. دەتوانم بڵێم زیاتر لە بدایەتی ساڵەوە تاکو ئێستا زیاتر لە 100 شوێن ئەم با بڵێن فەرمانی داخستنی بۆ دەرچووە بە هەمانجی لەگەڵ قایمقامیەتی قەزای ناوەندی هەولێر شوێنەکانیان داخراوە و سزا دراون و کارمەندیش کە لادرابێت با بڵێن لە ئەو کرێکارێک کە کار دەکات لە ڕێستورانت و کافتریاکان بزەبت بە داتایەکی تەواوەتیم پێ نییە بەس ساڵی ڕابردوو تەقریبەن ئەو پشکنانەی کە دەکرێتن زیاتر لە 200 300 کەس لا نەدراون ئەوانە نەخۆش بوونە چارەسەری بۆ دەنووسین دوای هەفتەیەک پشکنینەکە دووبارە دەکات شیاوە دەتوانانی ئیش هەر لەسەر ئەمە پرسیارێکی گرنگ هەیە دکتۆر توانا یعنی کە ئەو کارمەندانەی کە لە چێشتخانە و ڕێستورانتەکان کار دەکەن تا چەند ئێوە ئاگادارن کە ئەم کارمەندانە نەخۆشی گوازراوەیان نییە یان بە چ شێوازێک بانگیان دەکەن بۆی کە پشکنین بکرێت؟ بەڵێ ئێمە تیمەکانمان هەروەکو لە سەتای بە بەرنامەی باسم کرد تیمەکانمان کە دەچن بۆ کەشفی شوێنەکە بۆی مۆڵەت تەندروستی پێ بدەن ئاگداری دەکەنەوە کە کارمەندەکان لەوێن دەر کە کار دەکەن لەو شوێنە بێن کارتی تەندروستی دەربکەن کە پشکنین تاقیگەی بکەن لە هەمان کاتیشدا ئێمە تیمی پشکنین و بەدواداچوونمان هەیە بێجگە لەوەی کە کەشف دەکرێت بۆ مۆڵەتی نوێ یاخود نوێکردنەوەی مۆڵەت لە کاتی پشکنین و بەدواداچوون ئەو ڕێستورانت و کافتریانەی کە با بڵێن چەند کارمەندێکی هەیە کارتی تەندروستی نییە ئێمە ئەو شوێنانە سزا دەدەین بە پێی یاسای تەندروستی گشتی تاکو بێن کارتی تەندروستی دەربێنن لە هەر حاڵەتێکە و پشکنینە دەکەن، با بڵێن پشکنینی ڤایرۆسات و ئەو پشکنینانەی کە پێویستە بە ئامادەکردنی خواردن. هەر کاتێک کە پشکنینەکەی پۆزەتیڤ دەرچوو نەخۆش بێت ئەو کارمەندە ئاگاداری خاوەن کافتریا یاخود خاوەن ڕێستوران دەکەینەوە کە ئەو کارمەندە نابێت کار بکات تاکو چارەسەری بۆ دەنووسین و چارەسەر وەردەگرێت. دوای هەفتەیەک یاخود بەپێی نەخۆشیەکە هەندێک جار دوو هەفتە سێ هەفتەی دەوێت تاکو چاک دەبێتەوە پاشان دەتوانێت کار بکات. باشە دکتۆر ئەزانین کە ئێوە بەردەوام چاودێرن و لیژنەتان هەیە لەگەڵ ئەمەشدا ئەو خواردنەی کە لە بازگەکانەوە دێتە ناوە ئێوە quality control هەیە چاودێریەکەن دواتر ئەوەی گرنگە شوێنی کۆگاکردنەکەیەتی لە ناو شوێنەکە ساردەمەنیەکان بە تایبەت چونکە و موادانەی بەکارێنرێ بۆ خواردن لە شیر و شەکرۆمانە ناسکن زوو تێکەچن ئێوە ئەگەر ڕۆژانە نەتوانن سەردانیان کەن ئەرکی هاوڵاتیە کەواتە لێرە هاوڵاتی تا چەند لەگەڵەوەی هەماهەنگە بۆی کە ئەگەر لە شوێنێک خواردنێکی بەسەرچووی بینی یاخود خواردنێکی خراپبووی بینی پەیوەندی بە ئێوە بکات. بە دڵنیایەوە ئێمە دەستخۆشی لە هاوڵاتیانی شاری هەولێر دەکەین کە بەڕاستی ئێمە ڕۆژانە هاوڵاتی دێن سکاڵا دەنووسن کە با بڵێن لەو خواردنگەیە یاخود لەو ڕێستورانتە خواردنێکیان خواردووە خواردنەکەیان زانیانە کە quality باش نەبوو یاخود پێی نەخۆش کەوتونە بە هەمان شێوە لە کۆگاکان کە با بڵێن هەواڵی ئەومان بۆ دێت کە کۆگایەک هەیە بە پێی ڕێنمایەکانی تەندروستی بەرهەمی خۆراکانی بە کۆگا ناکات ئێمە تیمەکانی پشکنی بەداداچون سەردانی ئەو شوێنانە دەکەن و ئیجراتیان لەگەڵ دەکرێت باش ئەم پرسیارەش هەر تۆزێک نزیکە لەمە بەڵام ئەمە نەک بۆی هاوڵاتی چۆن هاوکاری و هەماهەنگی لەگەڵ ئێوە هەیە هەندێک لە ڕێستورانت و چێشتخانەکان خواردن بۆ ماوەیەکی زۆر دەهێڵنەوە لە مەتبەخەکانیان ئەمە بێگومان ینی ئەگەر بە سەدا سەدیش خواردنەکە تێک نەچێ بەڵام کاریگەریکی ڕەنگە هەر خراپ دروست بکە تیمەکانی ئێوە چۆن ئەمە دەزانن کە لەم چێشتخانەیە خواردن بۆ نمونە گۆشتێک هەیە زیاتر لە مانگێکە لە ناو ساردکەرەوەکە دانراوە. ئەمە بە هیچ شێوەیەک ڕێگەپێدراو نییە بە پێی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی. لەبەرئەوەی خواردنێک کە پێشکەش بە هاوڵاتیان دەکرێت دەبێت خواردنەکە fresh بێت جا چ با بڵێین خواردنی وەکو برنج و یاخود گۆشت بێت هەر خواردنێک. تیمەکانمان کە دەچن سەردانی ئەو شوێنانە دەکەن یەکەمین شوێن کە سەردانی دەکەن شوێنی ئامادەکردنی ئەو خواردنی ئەو ڕێستورانتەیە کە دەچن با بڵێن ناو ساردکەرەوە و ناو freezer ی ئەو شوێنە دەگەڕێن لە هەبوونی هەر بەرهەمێکی خۆراکی کە ئەو بەرهەمە نابێت تەجمید بکرێت نابێت ببەسرێت بە تاکی دەست بەجێ لە شوێنی خۆی لە ناو دەبردرێت و ئاگداری خاوەن شوێن دەکرێتەوە کە جاری دابێت دووبارەی بکاتەوە ئێمە ئیجرائاتی لەگەر دەکەین. دکتۆر توان ببورە هاژە پرسیارەکە جگە لە با بڵێن ساردکەرەوەکان و ئەو مەوادانەی کە دێن دیوار ئەرزەکە پاک و خاونی هەموو ئەمانە تێکچوونیان مەسەلەن دیزاین و دیکۆر و هەموو ئەمانەش ئێوە بەدواداچوونی لێ دەکەن؟ بە تاکید شوێنی ئامادەکردنی خواردن بە پێی ڕێنمایەکان دەبێت ئارزەکەی و دیواری سەرجەم کاشی بێتن بە هیچ شێوەک هیچ مادەیەکی تر ڕێگە پێدراو نییە لەبەرئەوەش کە بەپێی یاسای تەندروستی گشتی ئەو کاشیە دانراوە لەبەر پاک و خاوێنی و زوو خاوێنکردنەوەیەتی. باشە دکتۆر ئێوە کاتێک کە کەسێک سەرپێچیەکات و دووبارەیەکاتەوە سزا ئەدرێ چۆنە توانن ڕێگری لێ بکەن لە دوای ماوەیەک ئایا ئەم سزایە بەسە بۆی کە دووبارەی نەکاتەوە یاخود چەند جارێکی تر و زیان بە هاوڵاتیان نەگەیەنێت؟ بەڵێ بەپێی یاسای تەندروستی گشتی و بەپێی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی هەر شوێنێک لە سەرجەم ئەو شوێنانەی کە مۆڵەتی تەندروستیان پێدەدرێت لە بەڕێبەراتی پاراسی تەندروستی کە پابەند نابێت بە ڕێنماییەک بەپێی ئەو پابند نەبوونی ئەمە ئیجرائاتی لەگەڵ دەکەین ئەگەر پابند نەبوونەکە لەسەر شتێکی بەسیت بێت ئەوە جاری یەکەم ئاگادارکردنەوەی پێدەدەین کە دووبارەی نەکاتەوە جاری دووەم لە کاتی دووبارەکردنەوەی ئێمە سزای پێبژاردنمان هەیە کە ئەمەش بەپێی ڕێنماییەک دەرچووە کە بەپێی نووسراوی وەزارەتی دارایی هەموو ئەو خاڵانە دیاری کراوە کامە ڕێنمایی دەیگرێتەوە بەو ڕێنمایە سزای شوێنەکە دەدەین لە کاتی دووبارە سێبارە بوونەوەی ئەو سەرپێچیە ئێمە شوێنەکەی دادەخەین کە کەمتر نەبێت لە سێ ڕۆژ و زیاتر نەبێت لە مانگێک بەپێی یاسای تەندروستی گشتی دوای کردنەوە و سزادانی لە کاتی دووبارەکردنەوەی ئێمە ڕەوانەی دادگای دەکەین بۆ ڕێکاری یاسایی. بەڕێز دکتۆر توانا فەرهاد بەڕێوەبەری چاودێری تەندروستی و سەلامەتی خۆراک لە بەڕێوەبەراتی پاراستنی تەندروستی خۆپارێزی هەولێر ناونیشانەکە زۆر دوور درێژە ناچار بووم لەسەر ئایپاتەکە تەواوی بکەم زۆر زۆر سپاس بۆ تۆ لەگەڵمان بووی وەڵامی پرسیارەکانی ئێمە داوە زۆر سپاس دکتۆر بەخێرهاتی دووبارە ڕۆژێکی خۆش بۆ تۆ. سپاس.